بەخێر بێیتەوە. عەفو خۆشکەم عەفو عەفو. ئەو بۆ کوێ بۆ کوێ وەرە سومەیە ناناسیتەوە؟ خۆشکەم منە تو سومەیە نیت وازم لێ بینە بابە. عەیبت دەکەن کاروان من ناناسیتەوە وەڵا سومەیەم. سومەیای چ سومەیای من دەرێ عەبسیە شێتە ئەتوو کا سومەیای کچە جوان لاکەوە لاکەوە. دەزانم ئەوە جاران بوو لە حەپسە و شێت دەچووم ئێستا ها خۆم گۆڕیوە. وەڵا من چ بڕوا ناکەم ئەتوو سومەیای بی عەیبە چ لە پیاوی عالەمێ دەوێ من ژنم هەیە مندارم هەیە خۆڕیمە بەس ئەم شتانە ناکەم لاکەوە. کاروان گیان بەسە وەرە با بڕۆینە ژوورێ عەیبە لە پێش ئەو درگایە سومەیەم وەڵا سومەیەم. بانگم ناوی بابم چیە؟ کاروان ناوی باوکت ئازادە. وەڵا دەزانی ئەدی باپیرم؟ عەلی. ئەدی بابی باپیرم؟ بەسە کاروان بەسە وەرە با بڕۆینە ژوورێ دەی هەرو با خەڵک گوێی لێمان نەبێ. یانی ئەتو سومەیای؟ ئەرێ سومەیە وەرە با بڕۆین. وەڵا ماشاڵڵا بە قورعان مەعجیزەی تخوا کوا جوان بووی. ئێستا پێت دەڵێم وەرە با بڕۆین. کاروان گیان. گیانەکەم. قاوەم بۆ هێناوی. دەستەکانت خۆش بەقوربان. عافیەتت بێ. چەند لەمێژە قاوەی وا خۆشم نەخواردیتەوە. بە دڵت بوو؟ هەر زۆر دەستەکانت خۆش بەقوربان. منیش لەمێژە ئاوا چاوەڕێم بەیەکەوە دانیشین. سومەیا بەڕاستی من زۆر داوای لێبوردن دەکەم ئەمن زۆر غەڵەتم هەبوو بەرامبەرت بەس بە خۆشت دەزانی غەڵەتەکانی منیش بێ سەبەب نەبوو ئەتوش کەمتەرخەمیت هەبوو. وایە هەردووکمان کەموکوڕیمان هەبوو لەو ژیانەدا بەس دەبێت بۆی یەکترینمان خۆشدەوێت زیاتر هەوڵدەین بۆ ژیانە شتەکان چاک کەین کێشەکانمان حەل کەین. کێیەوە؟ سەرکاری برادەرمە. کاروان ها سەرکار. دەورە کاکە وەرە وا لە پێش دەکەم وەرە. لەبەر دەکەی باشە باش دەی ئەوە دێم ئەوە دێم خواحافز. بە جدی کاروان دەڕۆی بۆ لای سەرکار دیسان؟ سومەیا مەوعیدەکەم هەیە زوو دەگەڕێمەوە باشە؟ کاروان تخوا قەرار بوو وازی لێ بێنی. دەگەڕێمەوە زوو دەگەڕێمەوە باش؟ ماما بەڵێ کچەکەم. ئەوە دیسان ڕۆی بۆ لای ئەو سەرکارە. کچی خۆم باوی من ئەو بە نوێژە کێشەتان لە نێوانی خۆتاندا هەیە کێشەش ئەوەی بزانم بە شەو ڕۆژێکی چارەسەر نابی لۆیە پێویستتان بە کاتێکی باش هەیە. ئەو کاتە تەواو نەبوو مامە وەڵا هەر شتێکت پێ کوتوم بە زیادەوە کردوومە بەڵام نایهەوێ واز لەو شێوازە ژیانەی بێنێت. بابەکەی خۆم هەمووان دەیانەوێ سەرکەوتوو بن بێ ئاگان لەوەی کە سەرکەوتنیش قوربانی دەوێ. چی کە قوربانی بدەم مامە؟ هەوڵ بدە زیاتر زیاتر لەگەڵی باش بە ئەوجا ئەو کات دەزانی سەرکەوتووی دەبی یان نا. باشە مامە گیان سەبر دەگرم لەبەرئەوەی کە ژیانەکەی خۆمم خۆش دەوێ.